گفتگوی زیاتر لە استودیۆ میوانداری شواندەوادی ڕۆژنامە نووسمان کردووە. کاک شوان بەخێر بێ سوپاس بۆ ئەمە دەبوونێت. زۆر سوپاس بۆ ئێوەش بەڕێزی ممنونم. بەڵێ کاک شوان، ئەگەر سەرنجێکی ئەنجامبەرایەکان بدەین دەنگی یەکێتی لە سەرجەم شار و شارۆچکەکان هەڵکشانی بەخۆیەوە بینیوە. خوێندنەوەتان چییە بۆ ئەم هەڵکشانە؟ دیارە ئەم دەلیلی ئەم هەڵکشانە یەکێتی دەلیلی زیندوێتی و ئوشیاری جەماوەری خەڵکی کوردستانە، دەنگدەری کوردە لە هەرێمی کوردستان و لە کەرکووک و ناوچەکانی دەرەوەی هەرێمی کوردستان. دیارە جەماوەری کوردستان فێری ئەوە بووە لەوە ڕاهاتووە چی کاتێ بیانەوێ هەر لایەنێکی سیاسی سزا بدەن سزایەدەن و چی کاتێ بیانەوێ پاداشتیەکەن پاداشتیەکەن. دیارە لە ماوەی ڕابردوودا یەکێتی نیشتیمانی کوردستان هەڵوێستە نەتەوەیەکانی بووە مایەی سەروەری بووی و ئەم هەڵوێستانە وای لێ کرد کە گەلە کۆمەیەکی بکرێتە سەر خەڵکی کوردستان ڕازی نەبوونە بەو گەلە کۆمەکەی کە لەسەر یەکێتی بووە بەرامبەر هەڵوێستە نەتەوەیەکانی چی بەرامبەر پەکەکە چی بەرامبەر بە پەیەدا وەچی لە هەڵکردنی خەندەقی شەرم هەڵوێستەکان یەکێتی هەڵوێستی ڕوون و ئاشکرا بوونەوە لە هەمان کاتدا لە ماوەی ڕابردوودا بە تایبەت لە دوای هەڵبژاردنەکانی ئەیلولی ڕابردووی هەرێمی کوردستانەوە یەکێتی و کادرەکانی یەکێتی گەیشتنە ئەو بڕوایی ناکرێت چیتر یەکێتی بە بیانووی ئاتفاقی ستراتیژیەوە بێدەنگ بمێنێتەوە بەرامبەر ئەو هێرش و پەلامار و بوختانە ناڕەوانایی کە دەکرێتە سەری بۆیە کۆمەڵێک کادری ڕاگەیاندن و کۆمەڵێک کەناڵی یەکێتی بە تایبەت لە کەرکووکەوە دەستیان بە وەڵامدانەوە و بەرپەردانەوەی ئەو تومەت و ئەو بوختانانە کرد کە بەرامبەر یەکێتی یەکگری ئەمە لە ناو قاعدەی یەکێتی یا سەدایەکی زۆر باشیە بوو، ڕەنگدانەوەیەکی زۆر باشیە بوو، تەوای لێهات کە بووە سیاسەتی یەکێتی یەکێتی ئیعلامی یەکێتی ڕاگەیاندنی یەکێتی لە ماوەی دووسێ مانگی ڕابردووە ڕۆڵێکی زۆر بەرچاوی هەبووە لە بەرپەردانەوەی ئەو هێرش و پەلامارانە کە کرێتە سەر یەکێتی وە لە دەرخستنی هەڵوێستە نەتەوەیەکان و بەرگریکردنی لە پارچەکانی تری کوردستان لە ناوچەکانی ترا. ئەمە بووە هۆکارێک و هۆکاری ئەخیرشی خەڵکی کوردستان بینیان ئەو گەلە کۆمەیە کە ئەیانەوێ لەبەر ئەو هەڵوێستانە یەکێتی پەراوێز بکرێ، خەڵکی کوردستان بڕیاریدا پشتیوانی لە یەکێتی بکا بۆ ئەوەی جارێکی تر یەکێتی بێتە ئەو هێزەی لە کوردستان و لە عێراقا بتوانێ هاوسەنگی هێز ڕابگرێ. بەڵێ، دوای دەرکەوتنی ئەنجامبەرایەکان چەند لایەن و ڕاگەیاندنەکانیان گەلە کۆمەکانیان چڕتر کردواتەوە بۆ سەر یەکێتی و قاعیدەکەی. بەڕایەوە بۆچی ئەو گەلە کۆمەیە و لەپای چی؟ دیاراوان لە حاڵەتێکی هیستریایە دەگوزەرێن و تەوقعی ئەوەیان نەکردووە لە ماوەیەکی وا کووردا لە ماوەی شەش مانگا خەڵکی کوردستان بەو شێوە هەڵوێستی بگۆڕێ بەرامبەریان و بێت پاداشتی یەکێتی بکا کە لە چەند مانگی پێش ئێستا سزای داوە. دیارە یەکێتی ئەبێت پێش هەموو شتێک سوپاسی خەڵکی کوردستان بکات بۆ ئەوەی کە خەڵکی کوردستان ئەکرێت لە ئەمڕۆ بەدواوە بکرێتە جێی متمانەی هێزە سیاسیەکان و ببێتە پاڵپشتی ئەوەی هەر هێزێکی سیاسی نەتوانێت هەر هێزێکی سیاسی کە بە تەواوەتی پشتیوانی هەڵوێستی نەتەوەی و نیشتیمانی و جەماوەری خەڵکی کوردستان بکات بۆ ئەوەی جەماوەرە بیەوێک حزبێک سەر بخا و هەر ئەو جەماوەرەشە بیەوێ حزبێک سزا بدا و بهێنێتە خوارەوە. بەڵێ، ئەمڕۆ سەر لە نوێ کەناڵی کێنین و حزبی گۆڕان دەستگامنیەکانی سلێمانی بە سوات و میلیشاد ناوبەر کە چی دوو ڕۆژ لەمەوبەر بۆ بانگەشەی هەڵبژاردن بە هێزی نیشتیمانی ناوێنی دەبرد. پێت وایە بۆ سوالکردنی دەنگ بێت؟ دیارە بزوتنەوەی گۆڕان سیاسەتی ئەوە پەیڕەوەکات ئەوەی لەگەڵمانیە دوژمنمە ئەوەی دەنگم پێنادا خەڵکی ئەو وڵاتەنی تر بە شێوەیەک مامەڵاکە بە شێوەیەکی مامەڵەیەکی ناتەندروستە ئەو هێزانەی کە تا دوێنێ هەڵبژاردنەکانیان ئەپاراس هەتا دوێنێ حتا ئەو ڕۆژ تەنانەت دامودەستگاکانی بزوتنەوەی گۆڕانش ئەپارێزن هێزی ئەو حکوومەتەن هێزی ئەو حکوومەتەیە پۆلیسی ئەو حکوومەتەیە دامودەستگای ئەو حکوومەتەیە کە ئێستاکە گۆڕان مسابقەی کردووە لەگەڵ پارتیان ڕێککەوتووە و داوای ئەو وزارەتە ئەکا و پێداگری لەسەر ئەو وزارەتاکە کە ببێتە خاوەنی. نازانم کە گۆڕان ببێتە خاوەنی ئەو هێزا بێتە هێزی نیشتیمانی کە گۆڕان خاوەنی نەبێ بێتە سوات و میلیشیا. ئەمە دووڕی و دوفاقیەکەوە. دیارە
برادرانی گۆڕان و برادرانی پارتیش لەپێش هەڵبژاردنەکانەوە ئەیان ویست گومان لەسەر ئەنجامەکانی یەکێتی دروست بکەن و زەمینەیان بۆ ئەوە خۆشە کرد. ئەگەر ئەمە ئەمڕۆ ببینین لە بەیانیەوە تا ئێستا کۆمەڵی حاڵەتمان بینیوە کادرەکانی بزوتنەوەی گۆڕان لە پەیجەکانی ئەنتەرنێت کەناڵی ڕووداویان کردوتە سەرچاوەی هەواڵەکانی خۆیان و ڕوودا و ئێن ئارتی بوونەتە حمینبەری ئەوان لەبەرەوە ئێستا خەڵک بڕوای بە کەناڵی KNN نەماوە لەبەرەوە دێن لە ڕێگەی کەناڵی ترەوە هەواڵەکانی تریان پەخشەکەن و ئەمڕۆ کەناڵی ڕوودا و هیچ جیاوازیەکی نییە بۆ ئەو هەواڵانەی کە گومان لەسەر نەتایجی یەکێتی دروستەکان لەگەڵ گۆڕانە ئەڵێ پێکەوە هەواڵەکان داژن ئەڵێ ینی بنکە ژوورەکانی بزوتنەوەی گۆڕان سەرچاوی هەواڵەکانی کەناڵی ڕووداوە. بەڵێ ئەنجامبەرەکان ئەو دەردەخەن کە حزبی گۆڕان تەنها لە شاری سلێمانی توانێتی دەنگ بە شێوەی بەرچاو بەدەست بێنێ. ئەمە و ڕاستی ناسەلمێنەکە و حزبە تا ئێستا نەیتوانێت بێتە حزبێکی نیشتیمانی تەنها لۆکاڵی بێ. خۆی بزوتنەوەی گۆڕان عەقڵیەتی ڕێکخەری بزوتنەوەی گۆڕان عەقڵیەتێکی گشتگیر نییە، عەقڵیەتێکی ناوچەییە و زیاتر بە پێگەی نفوذی خۆی خوێندنەوەی بۆ پرسەنەتەوەی و نیشتیمانیەکانش هەیە. ئەگەر ئێمە بە مێژووی ئەو بەڕێزەدا بڕۆینەوە لە تەنەناو یەکێتیشا بووە کە جێگری سکرتێری یەکێتیش بووە بەردەوام کوردبین بووە لە تەقیمکردنی بۆ شارەکانی تری کوردستان چی بۆ کەرکووکی بۆ هەولێر چی بۆ بادینان، یعنی ئەم پیاوە کە لە ناو یەکێتیشا بووە هەڵوێستەکانی تەجاوزی سلێمانی نەکردووە، نەیتوانیوە لە سلێمانی گوزەر بکات. بەڵێ شوانداوەدی ڕۆژنامەنووس، زۆر سوپاس بۆ زانارەکان و سوپاس بۆ ئامادەبوونت. دووبارە بەخێربێیت. کۆمیتەی چواری یەکێتی نیشتیمانی کوردستان لە گەڕەکی نەورۆزی